هەرەوەی من لەگەڵ ئێوارەیەک دوو خۆرم لێ بووەوە من لەگەڵ ئێوارەیەک دوو خۆرم لێ بووەوە خۆرێکە خۆری خوا بوو وەستان بە حەواوە خۆرێکیش لەسەر زەوی بە منی ودماڵاوە تشکی خۆرەکەی ئاسمان بۆ کاتیە لە ئەبراوە هەیار تۆ بەم ڕۆیشتنە ژیانی منت بە شەونداوە هەیار تۆ بەم ڕۆیشتنە ژیانی منت بە شەونداوە لە ڕووناکیشی نەگەرمی بۆ من مافیان نەماوە خۆری ئاسمانی خودداش بە بەختی من گیراوە دەرگاکانی خۆشبەختی